شوێنی لە زوربەی لە زوربەی سەنتەرەکانا بینیومە لە زوربەی سەنتەرەکان ئێرا بینیومە دۆڵابێکە لە ژوورەکە دانراوە مەلاعیبی تیایە شتی تیایە ئەمەی تیاوە تیا هەمووشی بەکراوەیی دە غەڵەتترین شتیش ئەوەیە بۆ ئۆتیزم کە کە بچێتە ژوورێکەوە هەمووی قە هەموویا بەو بەو کراوەی قەڵەباڵەغییە کاکە ڕاستەکەی تۆ ئەم مناڵەکە بەکاری ئەنێ دەوەرە بەو شێوەی بەکاری بێنە هیچی تیا نییە یانی تۆ هیچ شتێکی قورس ناکەی هیچ شتێکی قورس ناکەی سەبەتەیەک بێنە شتەکانی ئاوا تێکە پیکتۆکەی پێوەنە ڕسمەکەی پێوەنی تر مناڵەکە خۆی فێرە بێ بەس تۆ نەک لە دۆڵابەکە بۆ داناوە هەمووی لە مێشکیا بووە بە بە دەرزی و بە مێشکی ئاچێ هیچ ئیستفادەیەکی نییە بۆ چونکە ئەو دان بیری بیر لەوە کات ئەی لەوە ئەو شتێک لەوێ ئەوە لەوێ ئەوە لەوێ ئەوە لەوێ ئەمە ئەوەیە سەیرەکەی هەر هەر زۆر بێتاقەتێک کردووە بەڵام بەم شکڵە نە مێشکی ئەویشی کۆ کردەوە مێشکی ئەویشی ئارام کردەوە و بۆ خۆشت بۆ خۆش شتێکی چاکت کردووە کە کە مناڵەکە ئەزانێ ئەگەر دەستی برد بۆ بۆ ئەم بۆ ئەم سەبەتەیان ئەمەی تیایە ئەو سەبەتەیان ئەوی تیا دەریێنێ و ئەیخاتە بەردەست سەر مێزەکەی کە پیشانمان نا شوێنە بچکۆلەکەی شتیەکە ئەیبا لە تەنیشتی خۆی دانێ ئیشەکەی شیەکا و تەواویش بووە ڕاتی خاتوو جێگاکەی خۆی. ئەم ئەم سەعاتە حەز دەکەم لە هەموو پۆلێکا لە هەموو پۆلێکا هەبێت و ئەگەر بتوانن بۆ کولی مناڵێک بە فەردی بەکاری بێنن بە تەنیایی مناڵێک چالاکیەکی پێ ئەکەی پێی ئەڵێی لە دەوە بۆ دە و چارەک تۆ بۆت هەیە ڕەسم بکەی لە دە بۆ دە و چارەک لە پرۆگرامەکەدا دە بۆ دە و چارەکە مناڵەکە فێرەکەی بەم سەعاتە بۆی دانێی. ئینتەرنێت هەیە لێرە؟ بەڵێ. تۆم بەکار بۆم کەی؟ وەڵا مەگەر سەعاتەکە بکەم ئێستا سەعاتەکە کەینەوانێ تۆ توانی لە هەموو پۆلێکا بەچی بەکاری بێنی بەم شکڵە بەکار خۆی گرانە سەعاتەکە بای بای ئەوەش زۆر چاکە ئەوەش زۆر چاکە بەڵام خۆی ئەم سەعاتە هەیە بە دیوارەوە کە هەڵیاوەسن و هەیە مناڵەکە لە دەستیەکات هەیە بە دەستیەکات و هەیشە لەسەر مێزەکە دایانێت بەس ئەمەیان ئەگەر ببێت ئێوە بۆ کولی مناڵێک بە فەردی دای ئەنێی لە بەردەمیا ئەڵێی وەرە ئەوەتە لە پرۆگرامەکەتا تۆ تا لە دە تا دە و نیو بۆت هەیە ئەم شتە بکەیت بۆی دائەنێیت ئیتر سەعاتەکە خۆی ڕوا مناڵەکە ئەزانێ کە تاو کاتێک کە سەعاتەکە تەواو بوو واز لە ئیشەکەی خۆی ئەنێ و هەڵەسێت شتەکان ئەباتەوە جێگەی خۆی بەڵێ. یاریەکە ئاوا یانی بەس تێکیە دەیتن ئەتر ئەو هەتا دێتە خوارەوە دە دەقەیەک ئەخایەنێ ئەو مناڵە سێری ئەکاتن ئەگەر تەواو دابەزی یانی کاتەکەی تەواو بوو. وەڵای شتێکی چاک. بەیانی ئیشاڵا ئەیهێنم شاتان. شتێکی چاک. دە دەقیقەیەک ئیسراحەتان نەیەمێ دوای دەست پێکەینەوە دە دەقیقەیەک با نەبێتەوە بە چارەک چونکە شتم زۆر ماوە باشە. شتێکی بچکۆلە بێت کە بتوانی سەعاتەکە بەکار بێنی کفایەتە چکە لەبەرەوەی کولی سەعاتێک بای 80 70 ئێرۆی زۆر زۆرە بەڕاستی بەداخەوە ئێڵێم ئەم شتانەی کە بۆ ئۆتیزم بەکارێت سیارەکانیان لە زۆر غەریبە کە نازانم ئەوەی کە خەڵک ئەیکڕێت یا ئەوەی کە زۆر کەمە ئیتر نازانم یعنی هەموو شتەکانی سا و ئەو هێلەکەی کە دوێنێ پیشانەمان بای 295 ئێرۆیە یعنی گوناحە مەبلەغێکی زۆر زۆرە. ئەوە سەعاتەکەی باش ئەم ئەم سەعاتەت لەبەر دەستایە ئەم سەعاتە لەبەر دەستایە مناڵێکت لەلایە ئەدیۆ چالاکی لەگەڵا بکەیت لەو پرۆگرامەی کە بەو داناوتم ڕۆژانە یا هەفتانەکە بە مناڵەکە دوتووە لە لە سەعات دەوە بۆ دە و چارەک یا بۆ دە و 20 دەقە تۆ چی ئەکەیت وێنە کێشانت هەیە ئەمە بۆ مناڵەکە دا 20 دەقەی بۆ دەست نیشانەکەی دوای خەیتە سەر چی کارکردنی ئەتە خۆی سەعاتەکە ئەڕوات تا ئەو دەقەی تەواو بێت کە شینەکە تەواو بوو لای مناڵەکە دەکات مناڵەکە شینەکە نەما واز لە چالاکیەکە هێنێ و ئەچێ بۆ پرۆگرامی چی ئەوان شتێکی زۆر زۆر ناچە. مامۆستا بەردەست نییە چۆن بەردەستە یانی هەر لە ئەلکترۆنی ناوە. سایتێکە، سایتەکەتان نەیمێ، سایتێکەیە، ئەچن ناو سایتەکەوانێ هەموو شتێکی ئۆتیزمی تیا هەیە، یەکێک لەوانە ئەم سەعاتەیە، هەتا تیاتی تەختە ڕەشی کە لێ خۆمان تەختە ڕەشی پێڵێن، بەس تەختە تەختەی ئۆتیزم چۆن بەکارێنی، سەعاتەکانی لەسەرە، مادەکانی لەسەرە. ئەوڵا بێ ئینتەرنێت، ئەوڵا ئینتەرنێت، ئەگەر ئینتەرنێت نەبێت ئەوڵا ناتوانێت. بەس ئەگەر بیکڕن، ئەگەر بیکڕن ئەو ئیمکانێتە هەبێت لە سەنتەرێکا 3 سەعاتی تیا بێت، وەڵایی زۆریش. ئا تۆ بەکار داینێ وەکو سەعاتی کا، سە چۆن سەعاتە بەکارێنی؟ ئەوانیش دانی لێرە؟ نا. هەمووی، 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 هەموو شتەکە. ئاو لەو زەیتەوە بەڕەوی نەکات. هەمووی هەیە، هەمووی هەیە، تا سەوتیشی هەیە. هەمووی شتێکی هەیە. بەس بە سەعاتەکان هەموو شتێکیش هەیە. بەس ئەوەیە زای چی؟ ئەمە کرد ڕای ئەهێنی مناڵەکە بە کاتەکەیش، کە تۆ کاتێک بۆ دانا ببوورە بات. ئەزای چۆنە؟ مەبەستەکەم لێرە چییە؟ مەبەستەکەم لێرە تۆ مناڵەکە فێری ئەوە ئەکەی، مناڵەکە فێری ئەوەکەی لە 10 بۆ 10 و 20 دقیقە تەواو تۆ ئەو چالاکیەت هەیە، لە 10 و 20 دقیقە بۆ 10 و 50 دقیقە ئەو چالاکی کەت هەیە، لە 11 ئەمەت هەیە، لە 12 نان خواردن هەیە، لە دوای 12:30 ئەچی ئەوواکەی. یان تۆ مناڵەکە وا لێ ئەکەی مەربوط دەبێت بەم کاتانەوە، ئەزانێت کاتی چالاکیەکەی کەیە، کۆتایی چالاکیەکەش کەیە. یعنی تۆ کەمت بۆ دەستنیشان کرد، ئیتر مناڵەکە ڕۆتینی خۆی فێرە بێت. بەس ئەگەر دەستنیشانت نەکرد، ئەڵێ ئەچین ڕەسمەکەی، وەکو لەگەڵ خوشکا قسەم کرد، بەس تۆ مناڵەکە بێ ڕەسمی بینی، نەوەڵا وەرە وازی لێ بێ، ڕێشتەوە تۆ شتی واش بووە، وەرە وازی لێ بێنە لەو ناڵە. ئەگەر 2-3 سەعات لەو ژوورەیان نەمایەوە، هەر فڵچەی هێنا و بردی، چێڵێ بێ. بۆ؟ چونکە نازانێت کەی بوەستێ، نازانێت کەی بوەستێ. بەس کە مناڵەکە زانی ئەم چالاکیە لە 10:15ەوە دەست پێکات، لە 10:20 دەقەوە دەست پێکات، بۆم هەیە تاکو 10:30، لەو زیاتر بۆم نییە، تەواو ئەوەستێ. یعنی تۆ مناڵەکە لەو دەقەیەتە ژوورەوە بۆ سەنتەرەکە، تا ئەو دەقەیە ڕاتەوە بۆ ماڵەوانێ، تۆ تەنزیم و هەموو شتەکانی بۆ ڕێکخستووە، بە جۆری سەعاتەکە، بە جۆری شوێنەکە، بە جۆری مێزەکەی لێ دانیشێت، کامانەت بۆ کرد. مناڵی زۆر بچووکمان هەیە، 3 ساڵ، 4 ساڵ، 5 ساڵ، ئەو دوو سەعاتە پێ ناگات. ئەزای چی تێ تۆ سەعاتەکە نییە، تۆ سەعات نییە، بەس تۆ بەس شتەکەیە کە ئەو کاتە. ئەخە لەو کاتە ڕانش تێ ناگات، بۆی دانی. بەڵام من چیترەکە لەو شتێ نەگات، یعنی بەڕاستی قورسە بۆ مناڵ بچووک. نا، نا، باوەڕ کە یەک شتت پێ بڵێم، ئێستا تۆ کە پیشان بێنم. ئەزای چی؟ هەموو شت برای عزیز، کاک برایم، ئەزای چی؟ هەموو شت بۆ گەورەیش، بۆ گەورەیش، بۆ گەورەیش کە تۆ دەزەکەی بەکارێک، کە تۆ دەزەکەی بەکارێک قورسە. هەتا بیستومە ئەڵێ دەست بەکارێنی، بەس نازم چاو ئەترسی، یا شتێکی وا هەیە. هەمومان لەوە ئەترسین یەکەم هەنگاو بنی. چکاڵێ ترسم غەڵەت بێ، ئەترسم سەر نەگرێ، ئەترسم وا بێ، ئەمە بێ، ئەوە بێ، کۆمەڵ شتەڵێ. بەس بە نیسبەت ئەم شتانەوانێ تاقیکردنەوەیە. ئێستا هێلەکەی کە منێ ناومەتەوە، بۆ بۆ مناڵێکی ئۆتیزم لە هۆڵندا بەکار بێ سەرکەوتووی هێناوە و علمیە. مازە عەفو قسە شەکەی. هێلەکە ئێمە بەلەم دروستمان کرد بەکارمان هێنا زۆر زۆر باشە، تەنانەت بۆ قاچیش بۆ ماسوولەکانی قاچ ژێ بەسین. شتێکی زۆر جۆڵە چاک. هیچ نەیەشتووە. تا بڵێی چاکە. ساعتەکەش ئێمە شێوازێکی دیکە بەکارێنین، چوارگۆشەیەکی بچووکە، چارەکێکە کە تەواو بۆ خۆی یەک جەڕەزگەیە، هەتا مناڵەکەی زان هەڕەسێ، زانێت کە کاتەکەی تەواو. ئەزای چی؟ هەموو شتێک، ئەزای چی کاکە برایم؟ هەموو شتێک کە ڕاتێنا مناڵەکە لەگەڵ کاتی دەست پێکردن و کاتی کۆتایی ئیتر چی بەکارێنی کێشە نییە. خۆ مناڵ ئەبێ لە ساڵ سەم ساعتە بەکاربێنی، شتوان نەوتووە. بەڵام ئەڵێم ئەمە شتێکی چاکە، ئەمە لە هەموو شوێنێ بەکارێت، لەبەرەو مناڵ زووتر لێی تێگا، کەسەکە زووتر لێی تێگا. پێویست بۆ ناکە من بە کەسێکی ئۆتیزم بڵێم بڕۆ بەدەمی، تەواو بەدەمی، ئەچی بۆ ژووری ڕەسمەکە لە سەعات دەوە بۆ سەعات 12، هیچ بەدەمی هیچی نییە. بەس تۆ کە کاتەکەت بەم شکڵە پیشان نا، ڕۆتینی مناڵەکە خۆی ئەوەستێ، بدێت و نەدەوێت. مناڵ کە فێرت کرد ئۆتیزم، یەک شت هەیە لەوە چێ ڕۆژانە ملاحەزەتان کردبێ یا ڕووبەڕووی خۆ بنەوانێ. ئەگەر تۆ بە مناڵەکە بڵێ، ئەگەر تۆ مناڵەکە بڵێ سەعات 12 چی بۆ ماڵی نەنکە، سەعات 12 چی بۆ ماڵی نەنکە، بەس سودفەی کردووە لە سەعات دوانزەیا دایکی کلیلەکەی لێ ون بووە ئەگەڕێ بۆ کلیلەکە دێ لە کوێ لە کوێیە بۆ مناڵەکە قورسە بۆ چونکە دایکی وتویەتی دوانزە ڕۆ ئەزانی چی ئەمان ئۆتیزم زۆر دەقیقە دەقیق کاڵم عەفوو دەق مامۆستا گیان ئێستا من تەلەبەم هەیە بۆ نمونە یەک بۆ یەک و سی دەقە بەردەوام ئاوا سەیری سەعاتەکە کە بوو بە یەک و سی دەقە سەڵام مامۆستا یەک و سی دەقە هەڵەستی یەکسەر فەیز بەس من مشکلەکە وتن مناڵە بچووکەکەم چۆن فێرکەین اهتمام بە سەعاتەکە بە ئەزانی چی بەو سەعاتە زۆر زەحمەتە با فێر بێت چونکە تۆ کە لە مناڵی فێرت بە کرد جەڕەس فێر بوو بەوەش فێرە بێت بە هەموو ئەو شتێک ئەڵێ بە جەڕەس فێر بووە ئەتوانیش فێری بە بکەی. هەموو شتێک ئەتوانی یانی پێت ئەڵێم مەبەستەکەی ئێمە مەبەستەکەی ئێمە ئەوەیە کە تۆ کاتی ئەو مناڵە تەحدید کەی کەی دەست دەکا بە چالاکی و کەی ئەوەستێ چونکە کە تۆ ئەمانەت هەمووی کرد تەواوی تر شتەکانی کە بۆ چونکە فەراغ لە لای مناڵەکە دروست نابێت مناڵی ئۆتیزم وەکو پێم وتن زۆر لە فەراغ ئەترسێت زۆر لەوە ئەترسێت کە کە هیچ نەکات چونکە خۆی داوای شتت لێکا کە بیکا بەڵام تۆ کە وەکو سەرپەرشتیارێک وەکو ڕاهێنەرێک وەکو مامۆستایەک ناوی ئەنێی چی توانی ڕێکخستنی ڕێکخستنی ژیانی مناڵەکە بکەیت تەواو لە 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 شوێنەکەی کە تیا چالاکیەکات هەمووی بۆ ئەو مناڵە زۆر چاکە کاتەکەی بۆ داناوە پرۆگرامی ڕۆژانی خۆیتی بۆ داناوە پرۆگرامی هەفتانە ئەزانێت ئەزانێ ئەمڕۆ چ مامۆستایەک لەسەرە ئەزانێ چ مامۆستایەک نەخۆشە چ مامۆستایەک سودفە نەهاتووە یعنی هەمووی تۆ بۆ دائەنی لە پرۆگرامەکانی کە باسیەکە سودفە ئەکات تۆ ئەمڕۆ مامۆستا نەژوا تەلەفۆنی کردو بۆ کاک دانیال ئەڵێ وەڵای حاڵەتێکی زەرور هاتۆتە پێشەوە سەعات دەرسی سێهەم من ڕەسم هەیە لەبەرەوە ناتوانم بێم. کاک دانیار چیەکا؟ کاک دانیار ڕەسمی بنارخان هەڵەگرێ ئیبا لەگەڵ خۆیا بۆ پۆلەکە ئەو پۆلەی کە مناڵەکەی تیا مەحەمە و کێ کێ کێوانە نەژۆخان شتێکی وای هەیە لەبەرەوە ناتوانێ بێت سەعات سێکە ڕەسمکردنەکە لای بنارخانەکەی تاوت بۆ مناڵەکە تەواو سابتە هەموو شتێ بکەن بەوەی کە مناڵەکە تێبگەیەنن تێبگەیەنن بەو بەو شێوەی کە خۆی ئەیەوێت نەک بەو شێوەی کە من ئەمەوێت چونکە ئەوەی کە من ئەمەوێت نەوعی چکەیە ئەوەی کە ئەو ئەیەوێت نەوعی چکەیە بەس کە من توانیم کە توانیم ئەو شێوەی ئەو بەکار بێنم تەواو یانی بۆ من بۆ من کە کە مامۆستایەکم یا ڕاهێنەرێکم بۆ من بزانم کە مناڵێک یەتە لە لە بدایەتەوە یەتە سەنتەرەکە تا ئاخری بەو شتانەی کە بۆی ئەکەم هیچ خەلەلێک دروست نابێ هیچ کێشەیەک دروست نابێ بۆ هەموو ڕۆژێ نەیکەم بۆ هەموو ڕۆژێ نەیکەم بۆ بە ساڵەکە نەیکەم تا وای لێکەم ئەم شتەیش بگەنمە ماڵی مناڵەکەیش بڵێم وەرە بابە من لە مەکتەب ئەمە ئەکەم بۆ مناڵەکە تۆیش لە ماڵەوە کە گەیانم دەستی ئێوە وەرە تۆش پرۆگرامی بۆ دابنێ وەرە تۆش بۆی دابنێ کەی سەیری تەلەفزیۆنەکە ئەکا وەرە بۆی دابنێ کەی نان ئەخۆن وەرە بۆی دابنێ کەی ئەبێ بنوێن یەعنی خۆشە لەلام ئەگەر کەسێک لە ئێوە بتوانێت بچێتە ژووری بۆ لای دایک و باوکەکە بۆ ماڵەکە ژووری نووستنی ماڵەکە ببینێ وەرە ئادەی تۆ ژووری نووستنی ماڵەکە و چۆنییە چۆنی ئەنوێ چۆنی نانوێ چی لێ چی لێ نیە یانی ئەمانە هەمووی یارمەتی ئەوەی کە تۆ مناڵێکی ساغ دروست کەی مناڵێک وا لێکەی لە سا 80 لە سا چەند ناوێ چاکی بکەیتەوە بگەڕێتەوە بۆ بۆ کۆمەڵەکە بەس ئەگەر ئەمانەمان نەکرد ڕۆژ بە ڕۆژ خراپتر. ساعتی چی؟ برای برای کاک ئامانج کاک ئامانج من پێم وتی چی بەکارێنی بەکاری بێنە بەس گرنگ لێرە من مەبەستەکەم ئەوەیە کاتی دەستپێکردنی چالاکیەکە ئیتر چی بەکارێنی مناڵەکە بە چی لێت تێکە بەکاری بێنە چی چ وەسائیلێک هەیە چ کەرەسەیەک هەیە بەکاری بێنن بەکاری بێنن بەس ئەوەی مناڵەکە لێت تێبگا مناڵەکە کاتی کۆتایی ئیشەکە بزانێت.